پیرۆژارە هەمووی بێپارەیە هەمووی کوڕی فەقیرە هیچی پارەی پێ نییە هیچی ئیشی نییە هیچی معیشەتی نییە هەمووی لە برسایەوە هەمووی لە بێپارەیە هەمووی لە فەقیرۆژاری هاتوونە سەر ئەم جادێ داوای مافی خۆیەکە ئەم گروپەی کە هاتوون حوکمی ئەم وڵاتەکەن 28 ساڵە داوای ئەم گروپەکەن چاکسازیەکەن بیکەن نایکەن بڕۆخۆ ئاوی سامیەکە چاکسازیتان پێکرێ بیکەن ئەگەر چاکسازیتان پێ ناکرێ بڕۆخۆ ئاوی سامبێ و هەتا تەڕ و شک بێکەوە نەسووتاوە باشە خۆپیشاندانەکە بۆ ئەوەی تەشەنە یعنی بەم ئاقارەیە ڕۆیشت دیارە ئەڵێ جام کە پڕ بوو لێ ڕژێ ئەمەش خۆپیشاندانی کرد ئێستا ئەکرێ ئەمە هی ئێستا نییە بەخۆنە هی کۆرۆنایە بەخۆنە هی ئێسێ ئەمە کۆنە ئەمە دەمێکە خەڵک معیشەتی نیە خەڵک هەر ئەڵە کەی ناکە با گۆشتەکەشی بم ئێستاەکە هی خۆمە کەی ناکە حکومەکەش هەر کوردەکە خۆیەکە بەڵام ئەمە لە کورد و لە عەرەب و لەمەیان نەما ئەمە بێتامیان کرد ئەمە تامیتیان نەما خەڵک بێپارەیە خەڵک معیشەتی نیە خۆپیشاندەران بەرەو ئاڕاستی هێزەئەمنییەکان دەڕۆن نەگەر وێنەکانتان نیشان بدەم ئێستا سێ ئافرەتی دامە بەس قسەیان کردووە بە قسە ئەمنیان لێاو نمنیان لاون نەبێت ئەوە وەسعەکە شاوای لێ هاو ڕاکەین باشترە دیارە ئێستا هێزەئەمنییەکان بەهۆی ئەوەی بەکرا بڕیار درا بەکردنەوەی دوکان و بازارەکان بەڵام لە سبەینێدا ئێستا خۆپیشاندانەکان بەهۆی ئەوەی هێزەئەمنییەکان لەگەڵ خۆپیشاندەران ڕوبەڕوو یەکتری بوونەوە شێوی لێکەوتۆتەوە من دەمەوێت ئێستا هەندێک لەو دیمەنانتان بۆ بگوازمەوە کە ئەم شەقامە لەسەر گەڕەکی سەرشەقام و جوولەکانە هێزەئەمنییەکانیش لە